چێشتخانەی مرواریەکانی غوربەت. سڵاو ئازیزان خۆشەویستان من ناوم لانەیە لە بێرمیگام ئەژیم و دوو کچی چاوگەشی جوانم هەیە بە ناوی کەلی و کلاراوە خۆشحاڵم لە چێشتخانەی مرواریەکانی غوربەت بەشداری ئەکەم بە خۆشحاڵیەوە ئێوەش لەگەڵما بن. زۆر بە خۆشحاڵیەوە خواردنێکی خۆشتان بۆ دروست دەکەم ئەویش شیرینیەکی کوردەواریە هەموو جار خەڵک دروستێکا منیش حەزم کرد بە شێوەی پاکستانی یان هندی دروستی بکەم. خۆشەویستان شێوازی دروستکردنی حەڵوای بە سمیت دروستی ئەکەم. کوپێ شەکر، کوپێک سمیت و سێ کوپ ئاو. بۆیە ئەم قیاسەم داناوە لەبەرەوەی هەمووی وازح بێ لەبەر چاوتان. گوێزی هندی، گوێزی کاکڵە، بایەم، یەک دەنک دارچینی و لەگەڵ حێلە. زەعفەرانیشمان پێویستە بۆ ئاوی شیلەکە. شێوازی دروستکردنەکەی کوپە شەکرەکە کەینە ناو مەنجەڵەکەوە پێش هەموو شتێک، ئینجا دوایی ئاوەکەی تێەکەین، سێ کوپ ئاوەکە. ئەخەینە سەر ئاگر و تۆزێ زەعفەرانی تێ ئەکەین لەبەر ڕەنگی هینەکەمان بگۆڕێت شیلەکە. باشە ئازیزان. ئەگەڕێتمەوە وڵاتان تا تۆزێکی کە. گوڵەکانم هەچ کاتێک ئاوەکە کەوتە قوڵپە قوڵپ ئەها مێرولەی کرد دارچین و حێلەکەشی تێکەین. تاوەیەکی کەمان پێویستە بۆ سمیتەکە کە سووری کەینەوە. من خۆم ڕۆنی بەتەری تێکەم، زبدە ئەمەی تێکەم لەگەڵ زەیتی زەیتونە. تۆش بە دڵی خۆت حەزت لە هەر چیەک بوو ئەتوانی تێکەیت ئازیزەکانم. کە جوان ڕۆنەکەمان سوور بوو قرچە سمیتەکەی پێەکەین تا جوان جوان سوورە بێتەوە ئازیزەکانم. باشە جاشە سمیتەکەی پێەکەین تا جوان جوان سوورە بێتەوە ئەو ڕەنگەی کە بە دڵی خۆت بێت. باشە حەزت لێ بوو زۆر قاوەیی بێ با قاوەیی بێ، حەزت لێ بوو کاڵتر بوو بە کاڵتر، بە دڵی خۆتە ئەمەیان، هەرچ کەسێ بە ئارەزووی خۆی چۆنی پێ خۆش بوو ئەو ڕەنگە دەربێنێت ئەو ڕەنگە بێت. گوڵەکانم ئەها خەریکە قاوەی و باوم بێت، من حەزەکەم تۆزێکی کە تۆختر بێت، ئیتر ئێوە بۆ بە دڵی خۆتان ئەتوانن ئیستا شیلەکەی تێکەن، بەس من تۆزێکی کە شیلەکەی تێکەم. گوڵەکانم جا شیلەکەی تێکەین باشە لەسەر خۆ وردە وردە تێکەین. بە دڵی خۆتان خەستی و شلیەکەی من حەزەکەم تۆزێ شل بێت بۆ خۆم ئێوە حەزتان لێ توند بێت با توند بێت لەسەری بۆستن تا جوان خەستە بێتەوە من تۆزێکی کە دایەگرم. من کوژانمەوە و ئەیکەمە سەر قاپی پێشکەش. پێشکەش بێ بە ئەمەل خان، بێ ئەمەل خان ناخۆش. ئەوە بایەمەکە یەکەینە سەر بۆ جوانی. باشە بە دڵی خۆت حەزت لە هەر چیەک بوو ئەتوانی تێیکەی، هەر کەسە و ئارەزووی خۆیەتی، چەنی حەز لێ بە شت تێیکا تێیکا، من بەس حەزم لەوە نەیە. ئەمەش گوێزی هندیەکە. هاتینە کۆتایی دروستکردنی حەڵواکەمان، بێ ئێوە ناخۆش، زۆر زۆر خۆشە، زۆر بەتامە، هیوادارم ئێوەش تاقیکەنەوە و دروستی بکەن بەم شێوازە.